دست بسر بوم پێم وایە بەشێکە لە خەباتی درێژخایەنی خۆم وەکو مەحموود سەنگاوی بۆ خەڵکی کوردستان و بۆ یەکێتی نیشتیمانی کوردستان و ئازادکردنی ملەتەکەم. پێم وایە ئەمەش مەڵۆیەکە لە خەرمانی دوور و درێژی خەباتێک خستوومەتە سەر خەرمانە گەورەکەی یەکێتی کە لە هەموو ڕووەکانەوە یەکێتی قارەمانی مەیدانی خەبات و وەرچەلخانەکان بووە. وتیشی چوونم بۆ بەردەم دادگا، پێم وایە وەرچەلخانێکی ترە لەو بەڵێنانەی بە خەڵکمان داوە لەو قسانەی وتوومانە ئێمە هەموومان لەگەڵ هەموو تاکەکانی خەڵکی کوردستان دا جیاواز نین. لە کاتی پێویستدا ئێمەش وەکو خەڵکی ئاسایی بچینە بەردەم دادگا و دادگا بێتوانی ئێمە و خەڵکانی تریش بسەلمێنێت. دوایەوەی بەتۆمەتی تێوەگلان لە دۆسەی تیرۆرکردنی شەهیدی ڕۆژنامەنووس کاوە گەرمیانی، مەحموود سەنگاوی ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان لەلایەن دادگاوە داواکرا و چووە بەردەم دادگا. دوای تەواوبوونی لێکۆڵینەوە لە ڕووداوەکە و سەلماندنی بێتوانی ناوبراو لەو دۆسەیە، دادگا بڕیاری ئازادکردنی بۆ دەرکرد. لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیشدا لە بنکەی پۆلیسی سەنگاو، مەحموود سەنگاوی سپاسی هەموو ئەو کەسولایەنانەی کرد کە لە ماوەی دەستبەسەربوونەکەی بەپەرۆشەوە لە هەواڵیان پرسیەوە و ڕایگەیاند. چوونی بۆ بەردەم دادگا درێژەی خەباتی چەند ساڵەی خۆی و خەمخۆری ئەندامانی یەکێتی نیشتیمانی کوردستان دەسەلمێنێت بۆ سەروەرکردنی قانون لە کوردستاندا. چوونم بۆ بەردەم دادگا، پێم وایە وەرچەلخانێکی ترە لەو وەعدانەی کە بە خەڵکمان داوە، لەو قسانەی کە کردوومانە و وتوومانە ئێمە هەموومان لەگەڵ هەموو تاکەکانی خەڵکی کوردستانە جیاوازیمان نیە، و لە کاتی پێویستا بێ ئێمەیش وەکو هەموو تاکێکی خەڵکی ئەم وڵاتە ئەگەر دادگا داوای کردین بە هەر شێوەیەگە بێ بچینە بەردەم دادگا، و دادگا تاوان و بێتاوانی هەموو خەڵک بە ئێمەشەوە بسەلمێنێت. تیمی پارێزەرانی مەحموود سەنگاویش ڕایانگەیاند ئەوان لە سەرەتای لێکۆڵینەوەکانەوە چاوەڕێی ئەو بڕیارەی دادگا بوون لەبەر ئەوەی هیچ بەڵگەیەک لەبەر دەستدا نەبوو بۆ سەلماندنی تێوەگلانی مەحموود سەنگاوی لە دۆسەی تیرۆرکردنی کاوە گەرمێنیدا. ئێمە لە سەرەتای دەستگیرکردنیەوە بەڵێ چاوەڕێ بوون و بڕوامان بەوە هەبوو کە ئیفراج کرێەوە، داواکاری ئیفراجکردنیمان کردووە لەبەر ئەوەی بێگومان بووین و دڵنیا بووین لە بێتاوانی کاک مەحموود و هیچ بەڵگەیەک لە دۆسەکەیان نەبووە. لەگەڵ ئەوەی مەحموود سەنگاوی ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان ئامادە بوو بچێتە بەردەم دادگا تاوەکو بێتاوانی خۆی لە دۆسەی شەهیدکردنی کاوە گەرمیانیدا بسەلمێنێت، بەڵام هێشتا لە کوردستاندا هەندێک لایەن ماونەتەوە کە داڵدەی ئەو کەسانە دەدەن کە بە تاوانی کوشتنی ڕۆژنامەنووسان و هاوڵاتیان لەلایەن دادگاوە داوا کراون. هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک، ناحیەی سەنگاو. یەکەمین کۆمار و دەوڵەتی سەربەخۆی کوردی لە ساڵی 1946 لە شاری مەهابادی خۆرهەڵاتی کوردستان لە سەر